زۆرێک لە زانایان لەم بوارەدا ئەڵێن لە 150 حیوار و گفتوگۆ گوێگرتنە. بۆیە کاتێک کە تۆ ئەتەوێ گفتوگۆ لەگەڵ کەسێکا بکەیت، بەڕاستی ئەبێم بە شێوەیەکی جوان گفتوگۆ بکەیت و بە شێوەیەکی جوان گوێ لێ بگریت، چونکە پێی ئەڵێی من کاتێک گفتوگۆ لەگەڵ تۆ یاکەم پێی ئەڵێی تۆ بەڕێزی لای من، قسەکانت لای من بەنرخن و هەموو جسمم هەموو گیانم ئەکەم بە گوێ بۆ گوێگرتن لە تۆ. کاتێک ئێمە ئەمامان کرد بە مەبدە لە ژیانی خۆمانە، ئیتر شتی گرێدرا و گرێکۆرە نامێنێت لە ژیانمانە، هەمووی بە حیوار و بە گفتوگۆ قسەی لەسەر ئەکەین. من کاتێک کە مناڵەکان مێنەوە لە قوتابخانە، پرسیارێکیان هەیە لە دایکیان یان ئیمڕۆ شتێکی بەسەر هاتووە، نمرەی وەرگرتوتەوە، باش بووە خراپ بووە، مامۆستا لەگەڵ یان قسەی کردووە، یان لەگەڵ هاوڕێیەکی شتێکی بووە، کچەکەم بە هەمان شێوە ئەگەر هات منی بینی کە پرسیارێکی هەبوو من وتم بڕۆ دوایی، یان ئێستا مەشغوڵم، ئەگەر ئەبێ ڕاستگۆ بم لەگەڵ یان ئەگەر ڕاستە مەشغوڵم لەو کاتەیە کە ئەو دێ پرسیارم لێکە، بڵێم چاوەڕێم بکە هەتاوکو من لە کارەکەم تەواو بم. بەڵام کە تەواو بم بەڕاستی بێ بچم گوێ لێ بگرم. ئەگەر جارێک هاتەوە منی بینی خەریکی مۆبایلم و خەریکی قسەکردن و تەلەفۆن کردنم، بینی خەریکی سیرکردنی تەلەڤیزیۆنم، بینی مەشغوڵی هەندێک شتی لاوەکیم، ئەمە وا کە ئەو مناڵە جارێ دوو جار سێ جار ئیتر سەر سێم جار چوارەم جار نایەتەوە بەڵام بڵێ من ناکا بە مەرجع بۆ خۆی شتەکانم بۆ بگێڕێتەوە، لەوانەیە بچێ بۆ لای باوکی. باوکیشی بە هەمان شێوە ئەگەر هەمان کاتی نەبوو، مەشغوڵ بوو، هیلاگ بوو لە کار هاتووەتەوە، کۆمەڵێ ئیلتیزاماتی دەرەوەی خێزانی هەیە، ئەویش مەجالی نەبوو، ئەم مناڵە ئیتر نازانێت گفتوگۆ لەگەڵ کیا بکە. ئەمە بۆ مناڵ ئەنجا بۆ گەنج، ئەنجا بۆ گەورەتر ئەوەیکەوە لە پێویستی بە قسەکردن هەیە. لە هەمووی گرنگتر لە بینی ژن و پیاوە، کاتێک کە ژن و پیاو لەگەڵ یەکتریا گفتوگۆکەن قسە ئەکەن، بێ بڕاستی ئەو گوێگرتنە بە شێوەیەکی جوان بێ.